درۆیە درۆ ئەم مێسک و پرووسکاوان نین ئاخرەوان کەی پۆشاکی وا تاریکیان لە بەرابوو درۆیە درۆیە درۆ ئەم مێسک و پرووسکاوان نین ئاخرەوان کەی پۆشاکی وا تاریکیان لە بەرابوو کە ڕۆیشتن کەی جامانەیاوا چرچ و تۆزاویان لەسەرا بوو درۆیە درۆیە درۆ درۆیە درۆیە درۆ ئەوان کەی ئاوا بێدەنگ بوون چۆن گۆرانی کف نەکرێت چۆن قەتار وەڵاوەی سی و هۆرە لە بیابان ئەمرێت درۆیە درۆیە درۆ ئاخر کچەکانی ئێمە هەر یەکەیان سەرویەکی کەنارە و ڕووبارانە بوون بازووی کوڕەکانی ئێمە داربەڕوویە و کێوانە بوون ئەوان کەسیان ناویان ئەنفال نەبوو ئێستا بە نەسرین و پەری و گوڵێ و نسار بە هەورین و هاژە و ڕووبار بە هەموویان ئەڵێن ئەنفال من سەر لەم خەوە دەرناکەم باوەڕ بەم و ڕێنە ناکەم ئاخر من چۆن بە شەماڵ و بە ئاراس و ئاکۆ و دەوەن بڵێم ئەنفال ئەم مێسک و پرووسکانە چین ئەوان کەی ناویان ڕووفات بوو ئەوان کەی ناویان مەزار بوو ئەوان کەی ئاوا بێدەنگ بوون کوڕەکانمان ئاوەدانی ئاوایی بوون هەرگیز ئاوا بە خامۆشی نەمبینیون کوانێ بەستە و کوانێ نۆرەی گۆرانیان کچەکانمان کوانێ زرنگەی بازن و بەزم و ڕەزمی سەرکانیان کوا کراسیا و دامانی بەری گوڵنار کوانێ چارۆکەی گوڵینی کۆڵی نازدار کوانێ سەرپۆشەکەی ئەختەر کوانێ کەوای پولەکەدار کوا شاڵەکەی بەری عەدنان دەسماڵەکەی ملی سۆران کوا کەوا و سەڵتەکەی کوێخا مشکێکەی سەریاغا پشتێنەکەی پشتی کاروان ئەم شڕکە و پڕکانە چین ئەم شڕکە و پڕکانە چین ئەمە پۆشاکیەوان نین کوا ڕانک و چۆغەشینەکەی بەری گۆران کوانێ کۆڵوانەکەی جەیران ئەم ئێسک و پرووسکانە کێن کامیان دەستی خەزاڵە کامیان گەردنی لاسا کوا لەکوێیە ترپەی دڵیان کوا لەکوێیە هەناسەیان دە پێم بڵێن کام برینە چاوەکانی خات و زینا ئەی کوا تابوتی کام خەمە ئاواتی ناکامی مەما کوا کامیان ساواکەم و کامیان مام و کامیان پورزا و کامیان خاڵ و ئامۆزام و براکەمە بۆ کەسیان ناناسمەوە ئەمە خەوێکی ناخۆشە منەی بینم دە پێم بڵێن ئایا ئەمە مۆتەکەیەوە دەستی ناوەتە بینم شینم لە بیر چوەتەوە بۆ کامیان بلاوێمەوە من چی بڵم بە ئاوایی چی بڵم بە مێرگ و نێرگز چی بڵم بە خەلە و خەرمان چی بڵم بە باگردێن و بە خەرماشە و بە دەڕاسە و داس و شەن و پنە و تیرۆک چی بڵم بە توولە ڕێکان چی بڵم بە قەتپاڵەکان چی بڵم بە تەراکتۆر و بە گاسن و خەرماشەکان هەرەوەندەی باسی خەوێکی وا بکەم هەرەوەندەی باسی خەوێکی وا بکەم خۆتەشی بە داوەکەی خۆی لەوێدا خۆیە خنکێنێ خەلە پرچی لە بندێنێ داسمە چەکیە قرتێنێ دیوەخان خۆیە سووتێنێ تراکتۆر خۆی هەڵە دێڕە لەو یاڵەوە ئەسپەداتە کێوان و نایەتەوە بۆ ماڵەوە هەرەوەندەی خەوێکی ئاوا باس بکەم کانی هەڵ ناقڵێتەوە چۆلەکە لەو گوێسەبانە بۆوە بەدی ئیتر ناجریوێتەوە خوایە چی بڵێم بە شمشاڵ خۆ با کا بە کۆی زوو خاڵ
خۆ جوزەلەی شاییەکە ئەگەر بەم کۆستە بزانێ ئەبێ بەنەی هەرچی دەفی دەروێشانە دێنە گرین بۆ شینەکەی کوا چاویلکەکەی مامۆستا کوا کڵاوە سپیەکەی کوا تازە بووکەکەی خێڵی مامە کۆچا کوا بوخچەکەی کوا گۆبەرۆ کواوێنە و کوانێ گوارە و بۆنی حیل و مێخەکەکەی ئەم ئێسک و پرووسکانە کێن لەکوێیەوە دێن ئەم ئێسک و پرووسکانە کێن لەکوێوە دێن کوا شوانەکەی گوندی بنار کوا مامۆستا لاوەکەی شار کوانێک کەژاوەکەی بەهار من سەری کام تابوتانە هەڵبەمەوە بۆ مناڵەکان بگەڕێم من هیچ کەس ناناسمەوە یا ئەوان نازانن من کێم من لەکوێ و زریکانە کۆکەمەوە نەبا گڤێکات و ناستێرە دیمەنەکانی ئەو شەوەی کە گەیشتنە تۆبزاوە جارێ بۆ مەگەڕێتەوە نە تاریکی شەوەکانی لای بیابانی عەرعەریان بەبیر خۆی هێنێتەوە نەخۆڵێوێ و خەوە نەخۆڵێوێ و خەوە هەم دیسان ببینێتەوە نەهەور خۆی لەو چیرۆکاداتەوە نەبێ دەنگی لەگەڵم دادانی شێو گرێی دڵیەکاتەوە تازە چ نرخێکی هەیە هاواری من ئەم هەموو کامێرایە چین لە دەوری من ئەمە لەکوێوە پەیدا بوون ئەم هەموو تیڤیەی دنیا بۆچی پێشتر نابینابوون ئەم هەموو مانگە دەستکردە چیانە کرد بە بۆشایی ئاسمانەوە بۆ چاڵەکانیان نادی بەڕوویە و بیابانەوە من بۆچی مەدیمەنەکانی مەریخ و زوحەل و کاکێشان بۆ نەیانە بینی بەستنی چاویان و دیمەنی گیان کێشان گلەیم هەیە لە ناسا گلەیم هەیە لە ناسا لە مەریخە گەڕێ بۆ ئاو خۆ لە تۆبزاوە ئاو هەبوو ئەو کاتانەی مناڵی کورد لە توینەتیا مردن ئەو کاتانەی مناڵی کورد یەک بە یەک زمانیان ئەشکا و لە توینەتیا مردن لەو سەر بۆچی ناسا هەر سەیرێکی ناکردن بۆ تەلسکۆپ چاڵی سەر مانگە بینێت و سەدان شۆفڵی نادی بۆچی قافڵەی بێگوناحی جەرگی ئەمەیان نادی بۆ بیابانیان بردبوون لەسەر ڕاوایان زانی مێرولەیە بۆ ئەوانیش تەپوتۆس کوێری کردبوون ئەی مافی مرۆڤ لەکوێ بوو ئەی مافی مرۆڤ لەکوێ بوو کە مەرگ ئەباری لێرە ئەو شەوانە ئەو نووست بوو لە کام هۆتێلی گەشاوەی پێنجەستێرە من ڕقم لە کۆنفرانس و لە جارنامە و ئیدانەیە با فرمێسکی درۆینە نەڕێژن بۆم ئەوەی جەرگیە سووتێ بۆم هیچ کەس نییە بێ لە خۆم و ئاسەواری گوندەکەی خۆم خودایە سۆراغی کێ بکەم خودایە سۆراغی کێ بکەم هەواڵیان لە کێ بپرسم خودایە چی بکەم هاوارکەم بناڵم یەخەی خۆم دادڕم ڕووبارێ لە چاوماڕێکە چۆن بەدەست بیسڕم کامیان جەرگم نییە گەرەمەوان بن کامیان بیلبیلەی چاوم نین گەرەمە ئەوان بن کامیان هێزیە ژنۆم و پشتی شکاوم نین گەر ئەمە ئەوان بن کامیان برینی ناخم و تامێسکی لێوم نین کامیان خەمی شەوگارم نین کامیان دوعای سەرزارم نین ئاخر من چۆن باوەڕ بکەم ئاخر داریم تابوتە خۆی وەختە بێ بە پشکۆ دە پێم بڵێن چۆن گەرمیانێک و کوێستانەیە پێکەوە بن بەگڵکۆ خۆگەرەوانن ئەیان بینەوە دێ با نێرگس خۆی بکا بە چەپک و بە پیریانەوە بێ هۆ خەڵکینە با لێرە بین نەڕۆینەوە هۆ خەڵکینە با لێرە بن نەڕۆینەوە جارێکی تر هەر هەمویان بە فرمێسکە شوێنەوە با یەک بە یەک دیسان کفنیان بکەینەوە ئەم جارەیان بە پەڕی گوڵاڵە سوورە
ئێرە ناکەین بە مۆنۆمنت زۆر لە کانیەکە دوورە. ئەگەر دڵنیانەوانن ئەگەر ئەزانن ئەوانن گەرەزانن بیابان سوێنی بۆ خواردون کە ئەوانن خۆی بینیونی خۆی لە نزیکەوە ناسیونی ئەرێ بەڕاز وەک بزانن وەسێتێکیان نەکرد بوو بەگوێی لەما شتێکیان نەدرکان بوو ئەو ئاواییە خامۆشەی ژێر بیابان کێ پەیزانی بۆ یەکەم جار نهێنیە مەرگە ساتا کێ بەگوێی کێیا چەرپانی ئەوا وتمان زیلەکان کوردی نازانن ئەوان بەعسین و ناتوانن هەندێک لە تراکتۆرەکان خۆهی گوندەکەی خۆمان بوون ئەوان بۆ نەگەڕانەوە ئەوان بۆ هەموو ساڵە لەو بیابانەمانەوە وەک بزانن لەگەڵ پیر و لاو و مناڵ ئەوانیش خرابوونە چاڵ نەتان پرسی لە کەسێکی خێڵی عەگاڵ ئەوانیش خرابوونە چاڵ شۆفڵەکان ناباسی ئەوان هەر ناکەم ڕقم لە هەرچی شۆفڵیم دنیاە لە هەر شوێنیان بینم واز دەکەم حەکایەتی چاڵێکی عەرعەریان لایە هەتا ئێستاش دڵم پێم ناڵێ ئەوانن چونکە کاتێک کە هەندێ شەو کە هەر لەسەر بەرماڵەکە چاوەکانم مەچوونە خەو من خەوی ترمە بینی دیمەنی ترم ئەبینی